بەڵێ کار ئەم کاتت باش ئەم پێشنیازن نوێ یاسایە گفتوگۆی زۆری لەسەر دەکرێت و وەزیر ناوخۆی حکوومەتێمی کوردستان داوای لە لیژنەی داهێکردن لە مافیا فرەتان کرد پەلە نەکرێت لە خوێندنەوەی دووەم بۆیکەوە تێبینی و بۆچوونی زۆربەی لایەنەکان وەربگیرێت لەگەڵ ئەندامێکی لیژنەی داخۆکردن لە مافیا فرەتان زیاتر گفتوگۆ لەسەرەوە دەکەین ئەم پێشنیازنوێتان چی تێدایە بۆ ڕووبەڕبوونەوەی ئافرەتان یانی دوا بکرێتکەوە بەرەنگاربوونی توندیژی بەخ باشتر خۆی هەر یاسایەک دەردەچێت لە هەر سەردەمێکدا لەوانەیە بۆ چەند ساڵێکی تر پێویستی بە گۆڕانکاری هەبێت لەگەڵ ئەو سەردەمەی ئێستادا ببوونجێت ڕاستە یاسای ژمارە هەشتی 2011 یاسایەکی زۆر باش بوو بۆ بەرەنگاربوونەوەی توند و تیژی خێزانی لە محاکمەکان ئیشی پێدەکرا بەڵام لە کاتی ئیشکردن و بەرەنگاربوونەوەی کەیسەکان وا بە پێویست زانرا کەوە چەند فەقەرەیەک هەیە پێویستە لەگەڵ سەردەمی ئێستادا بگونجێ و هەموار بکرێتەوە بۆیە ئەو یاسا نوێیە کە ئێستا لەبەردەستی ئێمەیە وەکو لیژنەی ئافرەتان لە 12 مادە پێکاتووە دەتوانم بڵێم لەگەڵ ئێستادا زۆر گونجاو دەگونجێت بەڵام ئەکید هەموو شتێک زۆر بەباشی ناڕوات و هەموو شتێک بە دڵی ئێمە و ڕێکخراوان نابێت بۆیە کەمو کوڕیەکان ئێمە لێرە گفتوگۆی لێ دەکەین بۆ ئەوەی هەر کەمو کوڕیەک هەبێت لە هەر مادەیەک ئێمە ڕێی ئامادە بۆوان وەربگرین و شوێنی بۆ بکەینەوە کردووە دادگایەکی تایبەت بە تونوتیژی بەنابەر بە ئافرەتان دەکرێت دادگایەک تایبەت هەبێت ئەمە جێگیرکراوە لە ناو پرۆژەکەدا ئەمە هاتووە بەڵام ڕێکخراوان و دامەزراوە فەرمیەکانی حکوومەت و هەموویان جەخت لەوە دەکەنەوە کە دادگایەکی تایبەت بە توند و تیژی ئافرەتان دابین بکرێت و بکرێتەوە بۆ ئەوەی توند و تیژیەکان بەرەو کەمبوون بڕۆن بەڵێ کار منەگەڕێمەوە لایتۆ ئەمە ئامادەکەریانکانە بۆی کەوە پەڕەمانی کوردستان خوێندنەوەی دۆم بۆ ئەم پێشنیازە یاسایە بڵێت و دواتریش پەسەند بکرێت و کاری پێ بکرێت بەلێژمان سوپاس بتۆ میوانەتە لە هەولێری